بەناوی خوای بەخشندەی میهرەبان. سپاس و ستایش بۆ خوای گەورە، درود و سڵاو بۆ سەر ئازیزمان محمد صلی اللە علیه و آله و سلم. بیسەرانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان ئاڕاستە بێت. خۆشحاڵین کە لە نوێ ئاڵقەیەکی ژیانی ئازیزمان بە ئێوەی خۆشەویست و بەڕێزمان گەیشتینەوە. لەم ئەڵقەیەدا دەگەینە بەشی دوانزەهەم، چەند ڕووداوێکی گرنگ، یەکەم، کۆچکردن بۆ حەبەشە. بەڕێزان، سزا و ئازاردانی قوڕەیش لە ناوەڕاست یان کۆتایی ساڵی چوارهەمی هاتنی وەحیدا دەستی پێکرد. سەرەتا ئازاردانەکەی سووک بوو، بەڵام بەرە بەرە و ڕۆژ لە دوای ڕۆژ سەختترەبوو، تا کە گەیشتنە ناوەڕاستی ساڵی پێنجەمی هاتنی وەحی. لە مەککەدا تەنگیان پێ هەڵچنرا و نەیان ئەتوانی لەوە زیاتر دان بە خۆیاندا بگرن و کەوتنە بیری ئەوەی کە خۆیان لەو سزا سەختە دەرباز بکەن. پێغەمبەری خواش صلی اللە علیه و آله و سلم توانای نەبوو هاوەڵە بەڕێزە ئازیزەکانی لەو سزا و ئازارە لابدا، هەر بۆیە پێیانی فەرموو، خۆزگە کۆچتان بۆ حەبەشە بکردایە، چونکە پادشایەکی لێیە کە لەلای ئەودا هیچ کەس ستەمی لێ ناکرێ و خاکی ڕاستگۆییە، تا بەڵکو خوای گەورە دەرویەکتان لێ بکاتەوە. هاوەڵانی ئازیز هەندێکیان بەرەو وڵاتی حەبەشە کەوتنە ڕێ، تا لە دەست قوڕەیشی ستەمکار دەرباز ببن و بە سەربەرزی خوای خۆیان بپەرستن. ئەمەش یەکەم کۆچکردن بوو لە ئیسلامدا کە لە مانگی ڕەجەبی ساڵی پێنجەمی هاتنی وەحیدا بوو بە پێی ڕیوایەتی الواقدی. یەکەم کەسێ کە کۆچی دەست پێ کرد عوثمانی کوڕی عەففان و ڕوقیەی هاوسەری بوو کە هەواڵیان ئەگاتە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم فەرمووی خوا یاوەریان بێ. دوای لوط پێغەمبەر سەلامی لێ بێ عوثمان یەکەم کەسێکە کە بە خۆی و هاوسەریەوە کۆچی کردووە. پاشان ئەبو حوزەیفەی کوڕی عوتبەی کوڕی ڕەبیعە و سەهلەی کچی سوهەیلی کوڕی عەمری هاوسەری کە ئەوە بوو لە حەبەشە خوای گەورە کوڕێکی پێ بەخشین و ناویان نا محمد و زوبەیری کوڕی عەوام و موسعەبی کوڕی عومەیر و عەبدوڕەحمانی کوڕی عەوف و ئەبو سەلەمەی کوڕی عەبدولئەسەدی مەخزومی و ئوم سەلەمەی کچی ئەبو ئومەیەی کوڕی موغیرەی مەخزومی هاوسەری کە ئەوە بوو لە حەبەشە خوای گەورە کچێکی پێ بەخشین و ناویان نا زەینەب. هەروەها عوثمانی کوڕی مەظعون و عامیری کوڕی ڕەبیعەی هاوپەیمانی ئالی خەتتاب و لەیلای کچی ئەبو حەثمەی هاوسەری و ئەبو سەبرەی کوڕی ئەبو ڕەهم و یاخود ئەبو حاتەبی کوڕی عەمر و سوهەیلی کوڕی بەیضاء کەوتنە ڕێ. بەمە کۆچکەران 10 پیاو و چوار ئافرەت بوون، وتوشیانە پێنج ئافرەت بوون، ئەویش بە کۆچکردنی ئوم کەلثومی کچی سوهەیلی کوڕی عەمر کە هاوسەری ئەبو سەبرە بوو. کۆچکەران هەندێ بە سواری و هەندێ بە پێ کەوتنە ڕێ، هەتا گەیشتنە سەر دەریای سوور و لەوێ بە نیو دینار کەشتییەکیان بە کرێ گرت تا هەموویان بگەیەنێتە حەبەشە. کە قوڕەیش بەو دەرچوونەیان زانی، کەوتنە شوێنیان، بەڵام فریای هیچ کەسێکیان نەکەوتن. لەم کاتە زۆر ناسکەدا سوڕەتی ئەلکەهف هاتە خوارەوە، تا وەڵامی پرسیارەکانی بتپەرستان بداتەوە کە خستبوویاننە بەردەم پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم. سوڕەتەکە سێ چیرۆکی تێدا بوو تا بەڵگە بن بۆ ئەو هەڵوێستە ناهەموارە و ئیماندارانیش دامەزراو بن، یەکەمیان چیرۆکی ئەسحاب الکهف بوو تا کۆچکردن و دەستبەردابوون لە وڵاتێکدا کە زاڵمان تیایا بەدەسەڵات بن فێری ئیمانداران بکا تا ئیمانیان سەلامەت بێ. چیرۆکی دووهەمیش چیرۆکی سەردارمان خضر و سەردارمان موسا پێغەمبەرە سەلامیان لێ بێ کە موسڵمان فێر ئەکا کە مەرج نیە هەمیشە کاروبارەکان بە پێ ڕواڵەت بەڕێوە بچن جا ئەمە ئەوەی ئەبردە دڵی ئیماندارانەوە کە ئەو بارودۆخە ناهەموارەی کە ئەوان تێیدا ئەژین پڕیەتی لە حیکمەت و ڕۆژێکیش دێ زاڵمان دەسەڵاتیان نامێنێ و ئیماندارە لاوازەکان ئەبنە خاوەنی دەسەڵات و گەر ئەو زاڵمانە نەیەنە ژێر بەیداخی دینی خوداوە ڕۆژی ڕەشی خۆیان بە چاو ئەبینن و ڕۆژێ دێت ئیمانداران چیرۆکی سومەیەی بەساڵاچوو بێ دایک و باوک و خوشک و برا کە خوێنی گەشی چوو بە ناخی لمەکەی مەککەدا بەو پەڕی سەربەرزیەوە ئەگێڕنەوە. ڕۆژێک دێ عەبدوڵای کوڕی مەسعودی لاواز ئەبێتە بەڕێوبەری قوتابخانەیەکی شەرعی وەها گەورە کە لە مێژوودا دەنگ بداتەوە. چیرۆکی سێهەمیش چیرۆکی ذوالقەرنەینە کە ئەوە ئەباتە دڵی ئیماندارانەوە ئەم زەویە پان و پۆڕە بەم هەموو ناز و نیعمەتەیەوە موڵکی خودایە و هەرکات ئیمانداران شیاوی هەڵگرتنی دینی خودا بوون. کاروباری دنیایان پێ ئەسپێردرێ و سەرکەوتنیش هەمیشە بۆ حەقە و بە ئیمان مرۆڤ سەربەرز و بە کوفریش سەرشۆڕ ئەبێ. هەروەها ئەوە فێری ئیماندارانەکا کە هاتنی پێغەمبەران سەلامیان لێ بێ لە هەموو شوێن و کاتێکدا بۆ سەرفرازکردنی بێدەسەڵاتانە لە یەئجوج و مەئجوجی سەردەمی خۆیان. هەروەها دوای ئەوەش سوڕەتی الزمر هاتە خوارەوە و ئاماژەی بۆ کۆچکردن کرد و ئەوەشی خستە بەر چاوان کە موڵکی خوا فراوانە و با ئیمانداران ئارام بگرن چونکە پاداشتەکەیان لە ژمارە نایەت. للذین احسنوا فی هذه الدنیا حسنە وارض اللە واسعە انما یوفی الصابرون اجرهم بغیر حساب. بە کۆمەکی خوا موسڵمانەکان گەیشتنە حەبەشە و لەوێ لە پەنای پادشای ئیمانداردا حەسانەوە. دووهەم، موسڵمان بوونی عومەر. عومەری کوڕی خەتتابی کوڕی نوفەیلی کوڕی عەبدولعوززای کوڕی ڕیاحی کوڕی عەبدوڵڵای کوڕی قەڕتی کوڕی ڕەزاحی کوڕی عەدبی کوڕی کەعبە کە کەعب باپیری پێغەمبەری خواشە صلی اللە علیه و آله و سلم، دایکی عومەر ناوی حەنتەمەی کچی هاشمی کوڕی موغیرەیە. عومەر خوای لێ ڕازی بێ لە سەردەمی نەفامیدا لە هەموو کەسێک خراپتر سزا و ئازاری موسڵمانەکانی ئەدا. هەر بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم وای بۆ ئەچوو کە ئەگەر عومەر یا ئەبو جەهل یەکێکیان موسڵمان ببن ئەوا تای ترازووی موسڵمانەکان سەنگین ئەبێت و ئیسلام زۆر پایەدار ئەبێت. ئەمەش ئەوە ئەگەیەنێ کە عومەر و ئەبو جەهل لە دژایەتی ئیسلامدا هاوتای یەک بوون و بە موسڵمان بوونی یەکێکیان ئیسلام و موسڵمانان یەکجار باریان سوکەبێ. بەڵێ ئەوە بوو عومەر موسڵمان بوو، بەڵام ئەبو جەهل هەتا دووهەم ساڵی کۆچی ڕۆژی جەنگی بەدر هەر دژایەتی موسڵمانانی کرد تا لەوێ بە خەجاڵەتی و سەرشۆڕیەوە سەری نایەوە و کۆتایی بە خراپەکاریەکانی بەرامبەر بە دینی خودا هات. جا بە سەرنجدانی ئەو ڕیوایەتانەی کە باسی موسڵمان بوونی عومەر ئەکەن ئەوە دەرئەکەوێ کە عومەر ڕاستەوخۆ خێرا موسڵمان نەبووە بەڵکو لە قوڵایی دڵ و دەروونیدا بەراوردکردن و زۆرانبازیەک هەبووە کە ماوەیەک پێوەی خەریکی سەرنجدان و بیرکردنەوە بووە. عومەر پیاوێکی ژیر و بەسەلیقە بوو، لە هەمان کاتدا بەهێز و توڕە بووە، موسڵمانەکان بەدەستیەوە گیریان خواردبوو، لە هەمان کاتدا دوو هەستی دژ بەیەک لە ویژدانیدا زۆرانیان ئەگرت. یەکەم، پێی خۆش بوو ڕێز لە بەزم و باو و عادەتی باو و باپیری بگرێ کە لە ناو عەڕەبدا هۆزی قوڕەیش یەکەم هەڵکەوتوو بوو، لەو کۆمەڵەشدا عومەر پیاوی پیاوانە بوو، ئەگەرچی هێشتا نەچووبوو بە ساڵا، لە پاڵ ئەمەشدا خەریکی بەزم و ڕەزمی ڕابواردن و خواردنەوە بوو. دووهەم، بە چاوی ڕێزەوە تەماشای موسڵمانەکانی ئەکرد، کە زۆربەیان بەندە و کۆیلە و ئافرەتی بەستەزمان بوون، چۆن بەو ڕاددەیە دان بە خۆیاندا ئەگرن و لەسەر دین و ئەو هەموو سزا و ئازارە قبوڵ ئەکەن. ئەو خۆی بە پیاوێکی بەهێز و خاوەن توانا دائەنێ، کەی ئامادەیە لەسەر دینی قوڕەیش وەها سزا بدرێ، لە هەمان کاتدا لە دینی خۆی کەوتبووە شک و گومان، کێ ئەڵێ دینی ئیسلام ڕاست و پاک و بێگەرد نیە، کێ ئەڵێ خوا بەو دینە ڕازی نیە؟ بۆ نمونەی ئەوەی کە سەری لە موسڵمانەکان سوڕ ئەما وا ئەوەندە دامەزراون و لەسەر دین کۆڵ نادەن، ئیبن ئیسحاق لە ئوممو عەبدوڵڵای کچی ئەبو حەثمەوە کە هاوسەری هاوەڵی ناودار و پایەبەرز عامیری کوڕی ڕەبیعە بووە ئەگێڕنەوە کە وتوێتی. ئێمە خەریک بووین کۆچمان بۆ حەبەشە ئەکرد و عامیریش چووبوو بە دوای پێویستیەکماندا. ئەوە بوو عومەری کوڕی خەتتاب هات و لە نزیکمدا وەستا، هێشتا هەر موشریک بوو. ئەڵێت، عومەر هەمیشە خەریکی سزا و ئازاردانمان بوو. هات و وتی، ئەڵێی دەرئەچن؟ ئوم عەبدوڵڵا؟ ئەڵێ، وتم، بەڵێ. بەخوا ئەمانەوێ بە موڵکی خوادا بڕۆین و لێرە دەرچین. سزاتان داین و تەنگتان پێمان هەڵچنی تا بەڵکو خوا دەرویەکمان لێ بکاتەوە و سەرفراز بین. وتی خوا یاوەرتان بێ. ئەڵێت هەستم بە نەرمی و سۆزێک کرد پێیەوە بوو کە لەوە پێش نەمدیبوو. پاشان ڕۆیشت و وا ئەزانم کۆچکردنی ئێمە خەمباری کرد. ئەڵێت عامیر هاتەوە وتم ئەبو عەبدوڵڵا ئەگەر کەمێک لەمەو پێش عومەرت بدیایە چۆن بەزەیی پیامان دەئەهاتەوە و بۆمان خەمبار بوو، وتی ئایا بەتەما هەیت موسڵمان ببێ؟ وتی بەڵێ. وتی ئەی تۆ دیوتە؟ هەتا گوێدرێژەکەی خەتتاب موسڵمان نەبێ ئەو موسڵمان نابێ، ئەوەندە عومەری بەلاوە دڵ ڕەق و کەللە شەق بوو. عومەر لە ناکاودا موسڵمان نەبوو، بەڵکو ماوەیەک خەریکی بیرکردنەوە بوو، قورئانیش بە ڕێکوپێکی و ئیعجاز و شێوازە ناوازەکەیەوە و بە قووڵی مانا و مەبەستەکانیەوە یەکجار کاریگەری لە سەر موسڵمان بوونی عومەر هەبوو. چونکە عومەریش خاوەنی چێژێکی ئەدەبی و شارەزاییەکی چاکی زمانی عەرەبی بوو تا ئەوە بوو بەلاغەتی قورئان کەمەندکێشی کرد. ئیمامی ئەحمەد لە موسنەدەکەی لە عومەرەوە ڕیوایەتی کردووە کە ئەفەرموێتی، بەر لەوەی موسڵمان ببم لە ماڵ هاتمە دەرەوە تا ڕێ بە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بگرم ئەبینم پێشم کەوتووە و تەشریفی بردۆتە مزگەوت واتە کەعبە لە دوایە وەستاوم و ئەویش دەستی بە خوێندنی سوڕەتی الحاقە کرد و منیش سەرم لە دانانی قورئان سوڕما لە دڵی خۆمدا وتم شاعیرە وەک قوڕەیش ئەیڵێ کەچی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم ئەمەی خوێند انه لقول رسول کریم وما هو بقول شاعر قلیلا ما تؤمنون وتم کاهینە ئەوەی لە دڵمدا بوو زانی، کەچی فەرمووی، ولا بقول کاهن قلیلا ما تذکرون، هەتا گەیشتنە کۆتایی سوڕەتەکە عومەر ئەفەرموێ بە تەواوی ئیسلام کەوتە دڵمەوە. هەروەها هەندێ ڕیوایەت باس لەوە ئەکەن کە ڕۆژێکیان عومەر دێت بۆ لای هاوەڵانی تا پێکەوە دانیشن، کەچی کەسیانی دەست ناکەوێ، ئەفەرموێ با بچم بۆ لای فڵانە عەرەق فرۆش بەشکو عەرەقی بەلاوە هەبێ و بیخۆمەوە. کەچی بەلایەوە نابێ، پاشان ئەفەرموێ با بچم بۆ کەعبە و حەوت جار تەوافی کەعبە بکەم، کە ڕۆیشت بۆ تەواف کردن ئەبینێ وا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم لەوێ وەستاوە نوێژ ئەکا، ئەفەرموێ با ئەمشەو گوێ لە محمد بگرم بزانم چی ئەڵێ. چوو لە پشتی پەردەی کەعبەوە خۆی حەشار دا و لە پشت پەردەکەوە ئەهات بەڕێوە تا لە لای قیبلەوە نزیکی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم کەوتەوە و تەنها پەردەکەی کەعبە داپۆشیبوو. ئەفەرمێ کاتێ کە قورئانم 20 دڵم نەرم بوو، دەستم بە گریان کرد و موسڵمان بووم. هەروا لە شوێنی خۆمدا وەستام هەتا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم نوێژەکەی تەواو کرد و تەشریفی برد. هەروەها شێوەیەکی تری موسڵمان بوونی عومەر لە پێشەکی ئەم کتێبەدا و هەروەها لە باسەکانی پێشوودا باسمان کرد. دەربارەی ساڵی موسڵمان بوونی عومەر ڕیوایەتەکان جیاوازییان هەیە. ئیبن ئیسحاق ئەڵێ دوای کۆچی یەکەم بۆ حەبەشە موسڵمان بووە، بەم پێیە ساڵی پێنجەمی وەحیە. وتراویشە لە مانگی ذوالحجەی ساڵی شەشەمدا بووە. کاتێ کە عومەر موسڵمان بوو فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم! ئایا ئێمە ئەگەر بمرین و گەر بمێنین لەسەر حەق نین؟ فەرمووی بەڵێ، بەو خوایەی کە گیانمی بەدەستە، ئێوە ئەگەر بمرن و گەر بمێنن لەسەر حەقن. منیش وتم دەی ئیتر شاردنەوەی بۆ چییە؟ ئەی پێغەمبەری خوا، بۆچی دینەکەمان بشارینەوە کە ئێمە لەسەر حەقین و ئەوان لەسەر ناحەق بن؟ فەرمووی، عومەر، ئێمە کەمین، خۆ بینیت چیمان بەسەر هات. عومەر فەرمووی، بەو خوایەی حەقی پێتا ڕەوانە کردووە، هەر کۆڕێک بۆ کوفر تیایا دانیشتبم، ئەبێ بۆ ئیمانیش تیایدا دابنیشم. پاشان پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم و موسڵمانەکان بە دوو ڕیز هاتنە دەرەوە کە عومەر لە ڕیزێکیاندا و حەمزەش لە ڕیزەکەی تردا بوون، هەتا گەیشتنە مزگەوتی حەڕام و قوڕەیشیش سەیری ئەکردن و بە جارێ پشتی شکابوو. ئەو ڕۆژە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم عومەڕی ناو نا الفاروق چونکە حەق و ناحەقی لێک جودا کردبۆوە. ئەگێڕنەوە کاتێ عومەر موسڵمان ئەبێ پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم اللە اکبر بە دەنگێکی وەها بەرز ئەفەرموێ کە ئەو هاوەڵانەی کە لە دەوروبەری کەعبەدا بوون زانیان کە عومەر موسڵمان بووە. دوای ئەویش موسڵمانەکان یەک جار اللە اکبریان دووبارە کردەوە و هەموو دانیشتوانی مەککە زانیان کە عومەر موسڵمان بووە. بە موسڵمان بوونی عومەر خوای لێ ڕازی بێ موسڵمانەکان و دینەکەیان پایەدار بوون بە ڕاددەیەک کە ئیتر هاوەڵان نە ئەترسان و ئەیانتوانی بێنە کەعبەوە و بە دەوریدا تەواف بکەن و نوێژی تێدا بکەن. ئیمام بوخاری لە سەحیحەکەیدا لە ئیبن مەسعودەوە ڕیوایەتی کردووە کە وتوێتی، لەو ڕۆژەوە کە عومەری کوڕی خەتتاب موسڵمان بوو، ئێمەش سەربەرز و بە عیززەت بووین. هەروەها زیادی بەککائیش لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە ڕیوایەتی کردووە کە وتوێتی، موسڵمان بوونی عومەر فەتح و کۆچکردنی سەرکەوتن و بوونی بە ئەمیر ڕەحمەت بوو. ئێمەی موسڵمانە لاوازەکان نەمان ئەوێرا لە کەعبەدا نوێژ بکەین هەتا عومەر موسڵمان بوو، جا کە ئەو موسڵمان بوو چوو بە گژیانا هەتا ماوەیان دا ئەویش و ئێمەش لە کەعبەدا نوێژ بکەین. کە عومەر موسڵمان بوو بیری کردەوە کێ لە هەموان زیاتر لەناو دانیشتوانی مەککەدا دژایەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم ئەکا، سەرنجی دا ئەبو جەهل یەکەم کەسێکی داغ لە دڵە، ئەفەرمێ کە ڕۆژم لێ بوویەوە هاتم تەقەم لە دەرگاکەی دا، ئەفەرمێ ئەبو جەهل هاتە دەرەوە لام وتی یاخوا بەخێر بێیت خوشکەزام بۆچی هاتووی؟ فەرمووی هاتووم. تا هەواڵت بدەمێ کە من ئیمانم بە خوا و بە محەممەدی پێغەمبەری هێناوە و تەسدیقی ئەوەشم کردووە کە هێناوێتی. ئەفەرمێ، دەرگاکەی لە ڕوومدا داخست و وتی، خوا خۆیشت و ئەوەش کە هێناوتە بەخێر نەهێنێ. هەروەها ئیبن جەوزی ئەوەی باس کردووە کە عومەر خوای لێ ڕازی بێ فەرموویەتی، هەر پیاوێک کە موسڵمان ئەبوو چەند پیاوێک دوای ئەکەوتن و دەستیان بە لێدانی ئەکرد و ئەویش لەوانی ئەدا. منیش کە موسڵمان بووم هاتم بۆ لای خاڵم کە عاسی کوڕی هاشم بووە، ئاگادارم کرد کە موسڵمان بووم، ئەویش یەکسەر چووە ژوورەوە. ئیبن ئیسحاقیش لە ئیبن عومەرەوە خوا لێیان ڕازی بێ تەخریجی کردووە کە وتوێتی. کاتێ کە عومەر خوای لێ ڕازی بێ موسڵمان بوو فەرمووی، چ قوڕەیشیەک لە هەموو کەس زیاتر قسە ئەگەیەنێ؟ پێیان وت، جەمیلی کوڕی مەعمەری جوممەحی. چوو بۆ لای عەبدوڵڵا ئەڵێ، من کە منداڵێکی وەها بووم کە هەر چیم بدیایە لێی تێ ئەگەیشتم، شوێن باوکم کەوتم تا بزانم چی ئەکا، هات تا گەیشتە لای و پێی فەرموو، ئەی جەمیل، ئایا زانیوتە من موسڵمان بووم و چوومەتە سەر دینی محمد، صلی اللە علیه و آله و سلم؟ ئەڵێ، دە بەخوا، لێی دووبارە نەکردەوە، خێرا هەستا و عەباکەی بە دوای خۆیدا ڕائەکێشا و عومەریش بە دوایدا و منیش بە دوای عومەردا، هەتا گەیشتە دەرگای مزگەوت و بە هەموو هێزێکیەوە هاواری کرد، ئەی کۆمەڵی قوڕەیش، قوڕەیشیش بە دەوری کەعبەدا کۆڕیان بەستبوو، کوڕی خەتتاب لە دین وەرگەڕاوە. ئەڵێ، عومەریش لە دوایەوە ئەیفەرموو درۆ ئەکا، من موسڵمان بووم و شاهێدیم داوە کە جگە لە زاتی اللە هیچ خوایەکی تر نیە و محمدیش پێغەمبەری خودایە. بە جارێ بۆی هەڵسانەوە و دەستیان بە لێدانی یەکتری کرد هەتا خۆر گەیشتە سەر سەریان. ئەڵێ عومەر ماندوو بوو دانیشت و ئەوانیش هاتنە سەر سەری و ئەویش ئەیفەرموو چیتان پێ خۆشە بیکەن، سوێن بە خوا ئەخۆم ئەگەر 300 پیاو ببووینایە ئەوا یا مەککەمان بۆتان چۆڵ ئەکرد یا ئێوە بۆ ئێمەتان چۆڵ ئەکرد. هەر وایش بوو سوپای بەدر کە لە 300 و ئەوندە پیاو پێکهاتبوو سوپای قوڕەیشی دا بە زەویدا. ئەڵێ کاتێ کە لەم هەڵوێستەدا بووین ڕیش سپیەکی قوڕەیشی کە دەستەبەرگێکی یەمەنی و کراسێکی خەت خەتی لەبەردا بوو هات و لە سەربان وەستا وتی ئەوە چیتانە؟ وتیان عومەر لە دین وەرگەڕاوە. وتی بەسیە، پیاوێک کارێکی بۆ خۆی هەڵبژاردووە، چیتان ئەوێ لێی؟ ئایا نەوەی عەدی لەم خزمەیان دەستبەردار ئەبن و بەرگری لێ ناکەن؟ واز لە پیاوەکە بهێنن. ئەڵێ دە بەخوا ئەدووت کراسن و لەبەری داماڵراون. عەبدوڵا ئەڵێ، دوای ئەوەی کە باوکم کۆچی بۆ مەدینە کرد پێم وت باوە گیان ئەو پیاوە کێ بوو کە ئەو ڕۆژەی مسوڵمان بووبووی لە مەککە ئەو خەڵکەی لێ دوور خستیتەوە کە خەریک بوو لێیان ئەدایت، فەرمووی کوڕم ئەوە عاسی کوڕی وائیلی سەهمی بوو. بوخاریش لە ئیبن عومەرەوە خوا لێیان ڕازی بێ ڕیوایەت ئەکات کە وتوێتی لە کاتێکدا کە عومەر لە ماڵەوە بوو ئەترسا عاسی کوڕی وائیلی سەهمی باوکی عەمر کە دەستەبەرگێکی یەمەنی و کراسێکی بە ئاوریشم دەورەگیراوی لەبەردا بوون کە لە نەوەی سەهمی هاوپەیمانی سەردەمی نەفامیمان بوو، پێی وت ئەوە چیتە؟ عومەر فەرمووی قەومەکەت وایان گەیاندووە کە لەسەر ئەوەی موسڵمان بووم ئەمکوژن. وتی کەس بۆی نیە دەستت بۆ بەرێ. دوای ئەوەی کە وای وت ترسم نەما. عاس لە ماڵ دەرچوو تووشی خەڵکەکە هات کە پڕ بە پڕی چەمەکە ئەبوون، وتی نیازی کوێتان هەیە؟ وتیان ئەو کوڕی خەتتابەمان ئەوێ کە لە دین وەرگەڕاوە. وتی کەس بۆی نیە دەستی بۆ بەرێ. ئیتر خەڵکەکە گەڕانەوە. سێهەم، نوسراوە ستەمکارانەکە. بەڕێزان، ئەبو تاڵیب لە فڕ و فێڵی قوڕەیش ئەترسا، محەمەدی برازای کۆڵ نادات و قوڕەیشیش لەسەر بەرگری لە دینی خۆیان سوورن. بەڵێ حەمزە و عومەر و هی تریش موسڵمان بوون. ئەی ئەگەر بت پەرستێک هەلی بەدەست هێنا و دەستێکی لە محەمەدی برازای وەشاند، ئەو کاتە چی ئەکرێ؟ بەتایبەت دوای ئەوەی کە قوڕەیش ئامادە بوون عیماڕەی کوڕی وەلیدی بدەنێ و ئەویش محەمەدیان بداتێ و بیکوژن. کەواتە کوشتنیان بەلاوە ئاساییە. ئەبو تاڵیب پێکابووی، لە ڕاستیشدا لەسەر کوشتنی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بە ئاشکرا خۆیان یەکلایی کردبیەوە، هەتا قورئانی پیرۆزیش ئاماژە بەو بڕیارەیان ئەدا کە نیازی کوشتنی خۆشەویستیان صلی اللە علیه و آله و سلم کردبوو کە ئەفەرمێ، ام ابرموا امرا فانا مبرمون. ئەبو تاڵیب وای بە چاک زانی تەگبیرەک بۆ محەمەدی برازای بکا تا کار لە کار نەترازاوە و قوڕەیش دەستێکیان لێ نەوەشاندووە. بۆ ئەمە خزمەکانی لە نەوەی هاشم و نەوەی موتەڵیبی جووتە کوڕی عەبدولمەنافی کۆکردنەوە و داوای لێ کردن کە محەمەدی خزمیان بپارێزن. پیاوانی هەردوو نەوەکە بە موسڵمان و بە کافریانەوە بە گوێیان کرد و بەڵێنیان دا کە بیپارێزن جگە لە ئەبو لەهەب. لێیان جودا بوویەوە و پاڵی دا بە قوڕەیشەوە. قوڕەیش سەرنجیان دا کە هاوەڵانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم ڕۆژ بە ڕۆژ لە زیادبوون دان و دوای موسڵمان بوونی حەمزە و عومەریش خوا لێیان ڕازی بێ موسڵمانەکان یەکجار وورەیان بەرز بۆتەوە و ئەوانەشیان کە کۆچیان کرد بۆ حەبەشە ڕێیان لە وڵاتێکی پڕ لە ئەمن و ئەمان و پادشایەکی دادپەروەر کەوت کە بە جوانی بەخێرهاتنیان لێکرا و ڕێزیان لێگیرا و وا ئیسلام لە ناو هۆزەکاندا پەرە ئەسێنێ. بۆ ئەمە بە یەک دەنگی بڕیاریان هاتە سەر ئەوەی کە محمدی ئازیز صلی اللە علیه و آله و سلم بکوژن، بەڵام کە بینیان وا ئەبو تالیب نەوەی هاشم و نەوەی موتەڵیبی یەک پێک گرتن تا بە دڵ و بە گیان بەرگری لێ بکەن دەستیان لە کوشتنی سار بویەوە، چونکە ئەگەر ئەوان محمد بکوژن ئەوا خزمەکانی کە بەڵێنیان بە ئەبو تالیب داوە ئەوەندەیان لێ ئەکوژنەوە کە شیوی مەککە بە خوێن پڕ ببێتەوە. هەر لەوانەیە ڕیشەشیان دەربهێنن. بۆیە کەوتنە بیرکردنەوە تا کارێکی تر ئەنجام بدەن کە وەک کوشتن تاوانبار نەبن بەڵام پشتی موسڵمانەکان و دینەکەیان بشکێنێ. بۆ ئەمە لە شێوی محەسەب کۆبوونەوە و بڕیاریان دا و سوێندیان خوارد کە دژی نەوەی هاشم و نەوەی موتەڵیب بوەستن بەوەی کە نە ژن و ژنخوازیان لەگەڵا بکەن نە کڕین و فرۆشتن نە هەڵسوکەوت نە تێکەڵاویان ئەکەن و نەچنە ماڵیان و قسەیان لەگەڵدا نەکەن هەتا پێغەمبەری خوایان صلی اللە علیه و آله و سلم بەدەستەوە بدەن تا بیکوژن. ئەمەیان لە شێوەی بەڵگەنامەیەکدا نووسی کە بە هیچ شێوەیەک لەگەڵ نەوەی هاشمدا ڕێک نەکەون و بەزەییان پێیاندا نەیەتەوە هەتا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم تەسلیم نەکەن. ئەم نووسراوە بە دەستی، بەغیضی کوڕی عامیری کوڕی هاشم نووسرا و پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم دوعای لێ کرد و دەستی وشک بوو. قوڕەیش بۆ ئەوەی ئەم بڕیارەیان سەر بگرێ و کەس نەوێرێ لە دژی بوەستێ لە ناو کەعبەدا هەڵیان واسی. ئەمەش لە سەرەتای مانگی موحەڕەمی ساڵی حەوتەمی پێغەمبەرایەتیدا کە هەر لەو شەوەدا نەوەی هاشم و نەوەی موتەڵیب بە ئیماندار و بە کافریانەوە جگە لە ئەبو لەهەب جیابوونەوە و لە شیوی ئەبو تاڵیبدا بەند کران و لە دانیشتوانی مەککە دابڕان. دابڕان و گەمارۆی قوڕەیش بۆ موسڵمانەکان درێژەی کێشا بە ڕادەیەک کە خۆراک و کەلوپەلیان لێ بڕا، چونکە هەر خۆراکێک ئەهاتە ناو شاری مەککەوە خێرا بتپەرستە دەوڵەمەندەکان تەکانیان ئەدا و ئەیانکڕی. موسڵمانەکان بە یەکجاری تەنگیان پێ هەڵچنرا. بە ڕادەیەک کە ناچار بوون پەنا بەرنە بەر خواردنی گەڵا و پێستە و لەو دیوی شیوەکەوە دەنگی ژنان و منداڵانیان ئەهات کە لە برسانا ئەکڕوزانەوە. ئیتر مەگەر ساشتێکیان بە نهێنی پێ بگەیشتایە و تەنها لە مانگەکانی حەڕامدا مەگەر لە شیوەکە دەرچوونایە بۆ شت کڕین. جاری وایش هەبوو کە کاروانێک لە دوورەوە ئەهات هەوڵیان ئەدا بەر لەوەی بگاتە ناو شاری مەککە دەستیان بیگاتێ و شتێکی لێ بکڕن، بەڵام هەرکام لە خاوەنانی کاروانەکە ئەگەر خەڵکی مەککە بوایە کەلوپەلەکەی لەسەر موسڵمانەکان ئەوەندە گران ئەکرد تا توانایان نەبێ بیکڕن. ماوەی دوو ساڵ بەم شێوەیە مانەوە هەتا بە تەواوی تەنگیان پێ هەڵچنرا، چونکە مەگەر لە خزمێکەوە شتێکیان پێ بگەیشتایە. یەکێک لەوانەی کە دەستی یارمەتی بۆیان درێژە کرد حەکیمی کوڕی حەزام بوو کە برازای خاتوو خەدیجە بوو خوای لێ ڕازی بێ، هەروەها هیشامی کوڕی عەمری عامیریش یارمەتی ئەدان کە لە هەمووان زیاتر دەستگرۆیی نەوەی هاشمی ئەکرد، چونکە لە دایکیەوە برازای نەضلەی کوڕی هاشمی کوڕی عەبدولمەناف بوو. بەم بۆنەیەوە هیشام سیلێ ڕەحمی لەگەڵ نەوەی هاشمدا بەجێ ئەهێنا و یارمەتی ئەدان. ئەمیش خۆی خاوەنی پایە و پلە بوو لە نێو خزمەکانیا. هەموو جارێک بە شەودا وشترێکی لە خۆراک بار ئەکرد و ئەیهێنایە دەمێ ئەو شیوەی کە نەوەی هاشم و نەوەی موتەڵیبی تێدا گەمارۆ درابوون. کە ئەگەیشتنە دەمی شیوەکە ڕەشووی وشترەکەی دائەماڵی و ئەیدا بە لاتەنیشتی وشترەکەدا تا بە خۆراکەکەوە بەرەو شیوەکە دەربچێ و گەنم و دانەوێڵەکە بگاتە دەست خزمانی. ئەوە بوو جارێکیشیان حەکیمی کوڕی حەزام لەگەڵ غولامێکیدا کە گەنمی دابوو بە کۆڵیا، هات و ئەیویست بیبا بۆ خەدیجەی پووری، خوا لێیان ڕازی بێ، کە ئەویش لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم لە شیوەکەدا بوو، لەو کاتەدا حەکیم تووشی ئەبو جەهل هات و کەوتە دوایان و ئەیوت، ئەوە ئەتەوێ خۆراک بەری بۆ نەوەی هاشم؟ بە خوا ناهێڵم، بە خۆت و خۆراکەکەتەوە لە شوێنی خۆتا بجوڵێی هەتا لە مەککەدا ئابڕووت ئەبەم. خوای گەورە وای ڕێکخست لەو کاتەدا ئەبولبوختەری کوڕی هیشامی کوڕی حارثی کوڕی ئەسەد هات و لە ئەبو جەهلی پرسی، ئەوە چیتانە؟ وتی، خواردەمەنی ئەبا بۆ نەوەی هاشم. ئەبولبوختەری پێی وت، ئەوە خواردەمەنییەکی پووری بووە بەلایەوە و داوای کردووە کە بۆی بنێرێتەوە. ئایا قەدەغەی ئەکەی خواردەمەنی خۆیشی بۆ بنێرێ؟ ڕێی کابرا بەردە. ئەبو جەهل کۆڵی نەدا هەتا دەستیان دایە یەخەی یەکتری. ئەوە بوو ئەبولبوختەری دەستی دایە ئێسقانی چەناگەی وشترێک و دای بە سەری ئەبو جەهلدا و شکاندی و. بە توندیش دای بە زەویدا و حەمزەی کوڕی عەبدولموتەڵیبیش لەو نزیکانەدا وەستابوو چاوی لێ بوو، ئەوانیش پێیان ناخۆش بوو ئەم هەواڵەیان بە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم و هاوەڵانی بگات و دەست بەسەر دڵیانا بهێنن، لەگەڵ ئەم بارودۆخەشدا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم وچانی بۆ نەبوو، بە شەو و بە ڕۆژ خزمەکانی و قەومەکەی بە نهێنی و بە ئاشکرا بێ ئەوەی لە کەس بترسێ بانگی ئەکردن بۆ لای خودا. لەم بارودۆخە نالەبارەدا موسڵمانەکان ئەژیان، نەک تەنها موسڵمانەکان، بەڵکو ئەوانەی نەوەی هاشم و موتەڵیبیش کە موسڵمان نەبووبوون و لەسەر کوفر مابوونەوە لەگەڵ خزمە موسڵمانەکانیان ئەو برسێتی و ناڕەحەتیەیان چەشت، جا نەک هەر موسڵمانەکان کۆڵیان نەدا و پەشیمان نەبوونەوە، بەڵکو ئەوانەش کە موسڵمان نەبووبوون و لەبەر خزمایەتی پشتگیری پێغەمبەریان ئەکرد، ئەوانەش مەردانە شانیان دایە ژێر مەینەت و نە کۆڵیان دا و نە تەسلیمی قوڕەیش بوونەوە. ئەمە ئەوپەڕی جوامێرییە کە کابرا موسڵمانیش نەبووبێ و ئەوەش هەڵوێستی پیاوانەی بێ. ئەمڕۆ ئێمەی موسڵمان ژمارەمان زۆرە، بەڵام پیاوی وەک کافرانی نەوەی هاشم و موتەڵیبمان یەکجار کەمە، چ جای وەک موسڵمانان. ئەبو تاڵیبی ڕیش سپی نەک هەر دامەزراو و کۆڵنەدەر بوو، بەڵکو هەمیشە لە خەمی پێغەمبەری خوادا بوو، صلی اللە علیه و آله و سلم. ئەترسا شەو بێنە سەری و بیکوژن، بۆیە کە خەڵکی بیانویستایە بخەون، فەرمانی ئەدا کە پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم لەسەر نوێنی خۆی بخەوێ، تا ئەوەی نیازی خراپی ببوایە چاوی لێ بوایە. پاشان کە خەڵک ئەخەوت، فەرمانی ئەدا یەکێک لە کوڕەکانی یا براکانی یا ئامۆزاکانی بچن لەسەر نوێنەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بخەوێ و ئەویش بچێت لەسەر نوێنەکەی ئەو کەسەیان بخەوێ. چوارهەم گەڕانەوەی کۆچکەرانی حەبەشە. ئەو بوو دوای دەرچوونی کۆچکەران بەرەو حەبەشە، حەمزە و عومەر خوا لێیان ڕازی بێ موسڵمان بوون. تای ترازووی موسڵمانەکان سەنگین بوو، دینی ئیسلام چووە قۆناغێکی بەێزترەوە. ئەوە بوو موسڵمانەکان وەک لە پێشەوە باسمان کرد بە بێ ترس ئەچوونە کەعبەوە و نوێژیان بەجێ ئەهێنا. تۆ بڵێ جۆرە کرانەوەیەک لە نێوان موسڵمانەکان و قوڕەیشدا پەیا بوو، کەچی زۆری نەخایاند، قوڕەیش سەرنجی دا ئەم هێوربوونەوەیە ئەبێتە مایەی زۆربوونی ئیمانداران و پەرەسەندنی دینەکەیان، بۆیە قوڕەیش چاوی پەڕییە تەوقە سەری و وەک جاران دەستی دایەوە سزادان و ناڕەحەتکردنی ئیمانداران. جا ئەو ڕێکەوتن و ئاشتیە کاتیە بووە دەنگ و باسێکی گەورە و گەیشتە لای کۆچکەرانی حەبەشە. ئەوانیش خۆیان بە بۆنەی غەریبی و دووریان لە نیشتیمانەوە لە خوایەکیان ئەویست هەلیان بۆ هەڵبکەوێ و بگەڕێنەوە. لەلایەکی تریشەوە ئاژاوەیەک دژی نەجاشی پادشای حەبەشە بەرپا بوو کە خەریک بوو لە ناوی بەرن. جا موسڵمانەکان لەوە ئەترسان ئەم پادشایە کە دۆستی ئەوانە و ڕێزیان لێ ئەگرێ بە دەستی نەیارانی لە ناو بچێ و پادشایەک بێتە جێگەی کە بەو چاوەوە تەماشای ئەمان نەکات و شوێنیان پێ لێژ ببێ یاخود دەریان بکا. بە بۆنەی ئەم خاڵانەی کە باسمان کرد ئەو غەریبانەی وڵاتی حەبەشە وایان بە چاک زانی کە بگەڕێنەوە بۆ مەککە بەڵام کە گەیشتن بۆیان دەرکەوت کە ئەوەی لەوێ بیستبوویان وا نەبوو قوڕەیش لە جاران زیاتر ئازاری ئیماندارانیان ئەدا. ئەوە بوو هەندێکیان بە نهێنی چوونە مەککەوە و هەندێکیشیان لە پەنای هەندێ خزمیاندا چوونە ناو شارەوە و هەندێکی تریشیان چۆن هاتبۆوە ئاوا بە دوای خۆیدا گەڕایەوە بۆ حەبەشە. ئەم گەڕانەوەیە یا لە مانگی شەوالی ساڵی پێنجەم یاخود لە ساڵی شەشەمی هاتنی وەحیدا بوو. جا یەکێ لەوانەی کە قوڕەیشیەکان پەنایان دا عوثمانی کوڕی مەظعون بوو خوای لێ ڕازی بێ، بەڵام کە بینی وا ئیمانداران لەبەر بێکەسیان سزا ئەدرێن ئەویش پەناکەی گێڕایەوە بۆ وەلید وەکو لە پێشەوە بە درێژی باسمان کرد. یەکێکی تر لەوانەی کە پەنای درا ئەبو سەلەمەی کوڕی عەبدولئەسەد بوو خوای لێ ڕازی بێ، ئەو بۆ چووە پەنای ئەبو تاڵیبی خاڵیەوە، کۆمەڵێ لە خزمانی باوکی لە نەوەی مەخزوم ئەم پەنادانەی ئەبو تاڵیبیان پێ ناخۆش بوو، بۆیە چوونە سەری وتیان ئەبو تاڵیب تۆ محەمەدی برازاتت خستۆتە پەنای خۆتەوەو ئەیپارێزی، ئەی چیت داوە لەم خزمەی ئێمە لێمانی ئەپارێزی؟ وتی، ئەو خوشکەزامە و داوای پەنای لێ کردووم، جا ئەگەر خوشکەزاکەم نەپارێزم ئەوا برازاکەشم ناپارێزم. لەو کاتەدا ئەبو لەهەب ئامادە بوو کە قسەی پیاوانی نەوەی مەخزومی بیست، ئەگەرچی دۆستی ئەوان و دوژمنی موسڵمانان بوو، زۆر توڕە بوو وتی، ئەی کۆمەڵی قوڕەیش، بەخوا دەستدرێژی زۆر ئەکەنە سەر ڕیش سپیەکە، واتە ئەبو تاڵیب، هەروا خەریکن لە نێوان خزمەکانیا تەپ ئەکوتنە سەری، بەخوا یا دەست کۆتا ئەبن لێی یا ئەبینە پاڵپشتی هەتا ئاواتی خۆی ئەگا. وتیان باوکی عوتبە هەر شتێک تۆ پێ ناخۆش بێ وازی لێ دێنین لەبەر ئەوەی کە ئەبو لەهەب دۆست و کۆمەکی ئەوان بوو دژی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم پێیان خۆش نەبوو دڵی بشکێنن کە ئەبو تاڵیب ئەمەی لە ئەبو لەهەبی برای 20 کەوتە تەماعی ئەوەوە کە بەڵکو دڵی نەرم بووبێت و ئەویش ببێتە کۆمەک و پارێزگاری پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم. بەڵێ، بەڵام لەگەڵ ئەمەشدا دڵی ئەبو لەهەب نەرم نەبووبوو و بە داوای برا گەورەی ڕیش سپیەکەیەوە نەهات و بە دوای سەرگەردانی قوڕەیشدا ڕۆیشت. بەڕێزان و خۆشەویستان لێرەدا ئەڵقەی ئەمجارەشمان کۆتایی پێهات تا بەیەکگەیشتنەوەیەکمان لە ئەڵقەیەکی نوێی ژیانی ئازیزمان صلی اللە علیه و آله و سلم بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.